ئەتوانم پێتان بڵێم ئەمن یەکەمین کەس بووم کە بۆ یەکەمین جار کە ئایفۆن هاتە عێڕاق ئەمن بەکارم هینا کە ئەویش ساڵی 2008 بوو. بۆ ئەوی ئەو چیڕۆکە بزانی و بۆ ئەوی بزانی کە ئەمن بۆ ئێستا بە هەموو شێوەیەک لە شێوەکان ئەو کەسانەی کە ئایفۆنی بەکاردێنن کە دەیانەوێت بکەن مۆبایل بگۆڕن یان کەسێک کە دەیەوێت بێتە جیهانی ئایفۆن ئەمن بە هیچ شێوەیەک لە شێوەکان هانیان نادەم بێنە سەر ئایفۆن و هەر پێیان دەم جیهانی ئەندرۆید بمینێنەوە. بینەری ئەو ڤیدیۆی بن تا کۆتایی و هەروا ڵایکی ڤیدیۆکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە کە نزیکەی سەروو 150 ئەو کەسانەی کە تەماشای ڤیدیۆیەکانمان دەکەن subscribe ی channel ەکەیان نەکردووە جا بۆیە زۆر زۆر گرینگە کە subscribe ی channel ەکە بکەن. مەوزوعەکە ئەمن ئەو کات ساڵی 2007 کە یەکەمین جار ئایفۆنی ئایفۆنی یەکەم جار یەکەم ئایفۆن دەرچوو ئەو کات من لە زانکۆ بووم و لە هەمان کاتدا ئەو کات ئەو مۆبایلانە بابوو کە پێیان دەوت نۆکیا N series کە نیزامی Symbian یان لەسەر بوو لەگەڵ نۆکیا E یەکان کە business بوو کە full QWERTY keyboard ی لەسەر بوو هەروە بلاکبێری و مۆتۆرۆڵا و ئەوانەش کە لە دنیای هەبوو بەس لەبەرئەوەی لای خۆمان نەبوو لەبەرئەوەی ئەو کات کۆمپانیای نۆکیا وەکیلەکەی ناوی مەمنون بوو مەمنون بوو شتێکی وا بوو ئەگە بەبیرم ئەگە بۆ کەسانێک کە تۆزێک تەمەنیان هەیە لەوانەیە لە بیریان بی ئەو کات نۆکیا بە تەواوەتی باڵادەست بوو لە بازاری مۆبایل لە لای خۆمان ئیتر بۆیە هەموو کەسەک و زۆربەی خەڵک هەر نۆکیای پێ بوو ئەوجا نۆکیا بە هەموو شێوەکانیانەوە بە مۆبایلە تۆزێک smart ەکان و یان نیمچە smart ەکان و یان مۆبایلە ئەتیادەکانی وەکی عەلی باپیر و 33 و ئەوانە بۆیە کە یەکەمین جار کە ئایفۆن دەرچوو ئەو کات کە ویندۆز Phone یش هەتا حەدێک هەبوو لای هەندێک کەس کە پێیان دەوت i-mate یان Palm ئەو کات ویندۆز Phone ی لەسەر بوو نیزامێک بوو قەڵەمەکی لەگەڵ بوو دەردەینا touch ەکەی بە قەڵەم بوو یانی دەبا قەڵەمەکە دەرینابا وەکو بزمارەوە وەکو سمبەلت دابا ئەتا touch ەکە ئیشی کردبا ئیتر ئەو کات کۆمپیوتەر زیاتر ئیشی زۆربەی خەڵکی ڕۆژانەی دەکرد و هەروە کۆمپیوتەریش ئەو کات لاپتۆپ بۆ دەرەجەی باو نەبوو و لاپتۆپەکانیش ئەستور و تۆزە قەبە و ناخۆش بوون بە بەس کە ئایفۆن کە بڵا بۆ شۆڕشێکی بە تەواوەتی بەرپا کرد کە یەکەمین جار مۆبایلێک دروست بێ کە بە دە پەنجە touch ەکانی ئیش بکات و لە هەمان کاتیشدا مۆبایلەکە شێوازەکەی تایبەت بوو هەمووی شاشە بوو شاشەکەی زۆر گەورە بوو کە ئایفۆنی یەک ئێستا بینی شاشەکەی بە نسبەت مۆبایلی ئێستا شاشەکەی باوەڕکە یەک نوقتەیە بەس بۆ ئەو کات وەک وابی هەردوو تەلەفزیۆنە کرد بەدەست بوو ئەو کات کە یەکەمین جار ئەو مۆبایل دەرچوو 2007 ئەمن 2008 کڕیم هێشتا ئەو مۆبایلە نەهات بووە کوردستان و هەمان کاتیشدا مۆبایلەکە لەبەرەوەی زۆر گران بوو بۆ ئەو کات ئەو کات range ی گرانترین مۆبایل لە چاوەڕە قەڕەتی نەدەدا ئەو کات ئایفۆن نزیکەی 1000 دلار بوو ئەگەر بتکڕی با گەیش باوە لای خۆمان ئەو لە ئینتەرنێت بایان بە هەر شێوازێکی تر با یەکێک بۆی کڕیبا لە دەرەوە وەکو شێوازەکەی من بۆیە ئەو نرخە زۆرە بۆ مۆبایل نەدەدرا بۆ پێی پێویست و لە هەمان کاتیشدا ئەو کات گرانترین مۆبایل ئەو مۆبایلەکانی نۆکیا 8800 و 88 RT و Sapphire Edition ئەو مۆبایلانەی کە ئەوها دەکراوە زیاتر وەکو businessman ئەوانە بەکاریان دێنا مۆبایلەکان تۆزەک لە ئەو material ی کە دروست کرابوو هەمووی تیتانیۆم و sapphire و steel و carbon fiber و ئەو مادانە بەکاردات کە زۆر زۆر نرخی گران بوو ئەو مۆبایلانە ئەو کات مۆبایلانە نرخیان 1000 دلار بوو ئەگەر نا مۆبایل نەبوو لە 1000 دلاری ڕەت بداتن و لە هەمان کاتیشدا ئەوانەی کە 1000 دلاریان ڕەتیان دەدا هەموو مۆبایلەکان ئەو شێوازە بوون کە پێم وتی نۆکیا بەس کە ئایفۆن یەکەمین جار دەرچوو ئەو کات شتەکە وەک پێم وتن شۆڕشێکی بە تەواوەتی بە تەواوەتی بەرپا کرد ئەو شۆڕشە تایبەت و unique بوو من بە بیرمە ئەو کات لە زانکۆ بووم کە مۆبایلەکە گەیشتە دەستم لەناو هەموو جامیعە دەنگی دا و دەیانوت یەکێک مۆبایلێکی پێیە بە دە پەنجە توانی بەکاری بێنی و بە ئەوهای لێ بکەی ئەو pinch in و pinch out و swipe up و swipe down بۆ zoom in و zoom out ئەو کات دەیانگۆ ئەو کەسەیە ئەو دەیانگوت ئەو مۆبایلە وایە خەڵک زۆر تەماشای مۆبایلەکەی دەکرد چونکە ئەو شتانەی بەس لە ئینتەرنێتی دیت بوو بە تەبیعی نەدیت بوو مۆبایلەکە ئەو کات ئەمن ئایفۆن user ەکی دەرەجەیەک بووم ئەو ئایفۆنم بەکاردەینە هەتا ماوەکی دوایی لێم دزرا دوای ئەوە چوومە سەر ئایفۆنی four دوای چوومە four S ی لە دوای four S ی بە تەواوەتی بە تەواوەتی هاتمە جیهانی ئەندرۆید لەبەرەوەی یەک دوو برادەر تەعارفم لەگەڵ کردن لە شوێنێک پێیان وتم ئەندرۆید بەکاربینە بزانە ئەندرۆید چۆنە ئەو کات ڕاستە quality material ی مۆبایلەکانی ئەندرۆید مقارنەن بە ئایفۆن چاری کە ئەو کات بە تەواوەتی شاشەی Retina و لە شوشە و stainless steel ئیتار دروست کرابوو کە مۆبایلەکە premium بوو ئێستاش بە من یەکێکە لە مۆبایلە هەرە باشەکانی جیهان کە ئایفۆن چار بۆ ئەو کات کە دەرچوو ئەو مۆبایلە کە دەرچوو بۆ ئەو کات بۆ quality material و لەگەڵ بە بەراورد بۆ quality material ەی مۆبایلەکانی ئەندرۆیدی ئەو کات کە هەموویان پلاستیک بوون پشتیان دەکراوە لامان کاتدا دەتوانی پاتریەکەی بگۆڕی ئەو کات ئەوە بۆ من شتێکی تایبەت و unique و جیاواز و سەیر و سەمەرە بوو کە بێمە لەو quality material ەی بێمە سەر ئەو quality material ە بەس کە زیاتر چوومە ناو جیهانی ئەندرۆید و ناو software ەکە ناو پرۆگرامەکە ئەو کات زانیم کەم بە تەواوەتی ئێستا free مە دەتوانم هەموو شتێک بە مۆبایل بکەم یان ئەو شتە سادانەی کە تۆ هەستی پێناکەی دەتوانی زۆر بە خۆشی و زۆر بە نەرمی بیکەی. بۆ ئەو کەسانەی کە بە حەیات خۆیان ئەندرۆیدیان بەکارنێنە یان وەکو من کە دەمێکی زۆر ئایفۆنم بەکارنێنە و ماوەی زۆر ئەندرۆیدی بەکاردێنم وەلو ئایفۆن بۆ بە شێوەیەکی زۆر گۆڕاوە بە بەراورد بە جاران بەس هەر ئەو گۆڕانە ئەو تۆێ نییە ئەگەر بەراورد بکەی بۆ جیهانی ئەندرۆید کە پڕە لە شت کە هەموو شتێک دەتوانی بیکەی هەموو شتێک customize ە بۆ ئەو کەسانێک کە ئایفۆنیان بەکارنێناوە و مێشکیان وا بڕیاری داوە کە بە شێوەیەک لە شێوەکان مۆبایلتر بەکارنێنن یان مورتاح نەبن مۆبایلتر بەکاربێنن باوەڕکە بۆ ماوەکی کەم ئەگەر مۆبایلتر بەکاربێنم بە حەیاتی ناسنەوە سەر ئایفۆن لەمان کاریشدا ئەمن ئەگەر وەک تێس ئێستا مۆبایلێکی ئایفۆن بکڕم ئەو پەڕی ئەو پەڕی خۆم بگرم دوو هەفتە خۆم دەگرم هەر دێمەوە سەر ئەندرۆید لەبەر هەزار هۆکار یەکێک لە هۆکارەکان بۆ نمونە number row ی لە پێشتر کە گرەوی کۆمپانیای ئەپڵ ئەوە بوو کە بۆچی ڕیزێک ژمارەی لەسەر keyboard ی دانەدەنا ئەو کا لە بەرۆی شاشەکە کسکە بوو دەیگۆ هەموو شاشەکەی cover دەکا ئێستا مۆبایلەکانی ڕۆژ بە ڕۆژ گەورەتر و شاشە درێژتر دەبن هەر ئەو سیستەمی keyboard ی جارانە کە ئەتوو نووسینێک بکەین پێکهاتبی لە پیت و لە ژمارە دەبی دوو جار ئەولا ئەولا بکەیت دوو جار ڕێگاکە لێ دوور دەکاتەوە بۆ شەرتەی ئەگەر بچی third party application ەکانی کە تایبەتن بە keyboard دایان بەزێنی هەر کۆمپانیای ئەپڵ ڕێگایان پێنادا دەستکاری ئەو شتانە بکەن تەبعەن کۆمپانیای ئەپڵ لەو iOS ی تۆزێک مەجالی داوە بتوانی customize ی بکەی و ڕەنگی icon بگۆری و ئەوەکان بگۆری دەنا ئەتا چەند ساڵەوە 15 20 ساڵە هەر نەمان هەمان icon هەمان شێوازی ڕیزکردنی icon و هەمان شێوازی شاشەکە ڕاستە ئەوە لەوانەیە لای خەڵک هەندێک مهم لای هەندێک خەڵک مهم نەبی بەس باوەڕکە ئەو شتانە زۆر زۆر مهمە بۆی هەست بکەی کە ئەتوو کە مۆبایل دەگۆڕی مۆبایلەکەت گۆڕاوە یعنی نەکە تۆ هەموو ساڵی ئایفۆنی ئاخر مۆدیل دەکری بەس هیچ هەستێکی تازەت نییە کە مۆبایلەکە گۆڕابی یان مۆبایلەکە تایبەت بی یان جیاواز بی بۆیە ئەو شتانە بۆ من زۆر زۆر گرینگە ئەگەر حەزتان لێیە خۆم یعنی ئەگەر ئەوەیە ئایفۆن بکڕم بەکاری بێنم بەس ئەکید بە ناتوانم هە بریارم داوە ڕۆژێک لە ڕۆژان بۆ ماوەیەکی زۆر زۆر کەم ئایفۆن بەکار بێنم بزانم ڕام هەر وەک خۆیەتی یان ڕام بە تەواوی چونکە گەر ئەو جارە بەکاری بێنم هەر وەکو جاران ئەو تەجروبەم هەبێ لەسەری بە حەیاتی ناسمەوە سەری لە ئەندرۆید ئەتوو free هەموو شتێک ئاسانە هەموو شتێک خۆشە هەموو شتێک بەدەست خۆتە و بێجگە لەوەی یەک ملیار option تێ لە هەموو نوع شتێک لە بڕیاردانی لە مۆبایلەکەی لە بریاردانی skin ەکەی لە بریاردانی ڕەنگی icon ەکان لە بر هەموو بریارێک کە دەدەی لە ئەندرۆید perfection ە چونکە هەموو شتێک هەیە بۆی بەس لە iOS بە تەواوەتی قفڵە بۆ ئەو کەسانش کە باز دەکەن دەن security و شتیوا باوەڕکە ئەو مۆبایلانەی ئێستا flagship انە هەم جیانی ئەندرۆید هەم جیانی iOS هەمویان لە ڕووی security زۆر زۆر بێزن هەمویان زۆر زۆر تایبەتن بۆیە هیچ غەمی ئەو شتانەتان نەبێتن بەی شێوەیەک ئەگەر حەزتان لێ لە comment بۆم بنووسم بزانن بەڕای ئێوە دەتوانم ئەمن ئایفۆن بەکاربێنم ڕۆژێک لە ڕۆژان یان نا و هەروە لایکی ڤیدیۆکە لە بیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە خواتان لەگەڵ.